من بۆ قسەکە تەواوکەم، کەسایەتی کەسی سەرکەوتووش ئەخەینە بەرچاو، ئێمە گەرەکمانە ئیساودا ئێوە کۆمەڵگا بخەنە سەر. کەسی سەرکەوتوو چەندین تایبەتمەندی هەس، دوێنێ لە وتارەکەی پێنجوێنا هەمووی تایبەتمەندیەکانی موتێ. یەک و دوو دانە لەو تایبەتمەندیانە کە لەوێ نەموترێ یا لەوێ کرچ و کاڵ وتومە یەژمی چوون ئەو وتارەکە هەس ئیتر پێویست ناکا من دووپاتی کەم و ئەو گوێ لێ بورن و بەشێکیی وا لێرە. کەسی سەرکەوتوو یەکەم تایبەتمەندی ئەوەیە کە یەژێ ئەبێ لە خۆمەوە دەست پێ بکەم. من خۆم مڵکی خۆمم، کەس مڵکی من نییە، ئەتوانم لە خۆمەوە دەست پێ بکەم. لە خۆمەوە لە کوێوە دەست پێ بکەم؟ ئاوا متابعەیەکی خۆی ئەکا، ئێژێ ئەی من فرە قینمە لەم قژمە چەرموو بووە، بێتاقەت مەکە ئەچمە بەری ئاوێنە. ئەتوانم چی پێ بکەم؟ پێشنی چی پێ بکەم؟ من کردم. من و کاک دکتور سەیف قژمان هەر وەکوو یەکە، ڕیشیشمان. ئەمیان ئەتاشم، ئەویان ڕەنگ ئەکەم. دڵی خۆمم خۆش کردێ. ئەی ئاخر دەی دڵی خۆو خۆش ناکەی دڵی خەڵک بۆ خۆشەکەی ئینسان ئەبێ لەبەرا دڵی خۆی خۆش کا کەسی لێهاتوو هەلە بیری خۆیا نەیەڵم بمرم خۆم بلاوێنم خۆم بژێنم خۆم بکەنێنم خۆم بگەڕێنم کەسی لێهاتوو گرنگی بە خۆی زۆر ئەدا نە ئەوە خەڵک ئەهەمیەتیان نیە ئەی برا تۆ خۆت بەخوێونەکەی چۆن ئەتوانی خزمەت بکەی لە خواردنی، لە خەوتنی، لە جل ئەبەرکردنی، لە ڕێکردنی، لە قسەکردنی وریای خۆێ. قسەم چوار هەڵەی تیاو. هێوە پێتان نەزانی. وتارەکەم گوێ لێگرتۆ پێم زانی. بەیانی هەوڵەدەم چوار هەڵەکەی تیا نەوێ. بەیانی وتارێکی ترەکەم چی دوو هەڵەی وا تیا. هێوە نازانن من بۆ نەخۆشحاڵم. من ئەزانم هەڵەکانم دوانی کەم بووەسۆ. خۆ ئێوە نەتانزانی. ئاخر من خۆم خۆم هامە بەری دەسمە. ئادەی تۆ وەکوو کەسی لێهاتوو بۆ خۆت چیەکەی؟ یەکەم تایبەتمەندی ئێوە وەکو کەسی دوای زانکۆ گەر گەرەکتانە سەرکەوتوو بوون ئادەی بۆ خۆتان ئەتوانن چی بکەن؟ هەڵەکانتان کەمەکەنەوە خاسیەکانتان زیاکەن هاوکات هەردکیانەکەن هەم کەمیەکەنەوە خراوی و هەم خاسی زیاکەن تەبریک و پێژم تۆ خەریکی ژیانسازیەکەی. کەسی دوای زانکۆ ئەبێ کەسێکی تەکانشی نەوێ هەر لێ پرسی وڵام بداتەوە ئەشێ لەسەرخۆ وێت قسە تا تەواو ناوێت قسە نەکا کەسێکە قسە تەواو ناوێ و قسەکا سێ خەتا ئەکا بۆ یەکانە هەڵەسێ لەپتابەکە ئەشکێنێ دەکا لە مسافرەکە ئاخر نەوێ سیا قسەکە تەواو بێ ئەگەر تۆ تا ئاخر گوێ بگری قسەکە تەواو حاڵیەوی. لە نیوە ئەگەرەک تۆ وڵام بدەیتۆ قسەکە تەواو نەووە وڵامو داسۆ ئاخر پرسیار تەواو نەخوێنیتۆ چۆن جواوەکەی دروست دەرتێ کەسی لێهاتوو ئەبێ لە زانکۆ ئەمە فێر بووێت گوێگرتن گرنگترین تایبەتمەندی بەشەر گوێگرتنە گوێ ئەگری تا قسە دوای تێ کە قسە دوای هات تەواو قسەکە حاڵی بووی ئەگەر قسەکە دوو خولەکە تۆ لە یەک خولەکا وڵامە دەیتۆ یەک خولەک کاتێ بووە بۆ وڵام دانەوە ئەگەر بێسی قسەکە دوایی بێ دوو خولەکە دوو خولەک کاتێ بۆ وڵام دانەوە ئام دوو خولەک کاتی بێ بۆ فکر کردن باش جواوە داتەوە یا یەک خولەک دوو خولەک تازە قسەکە خۆی دوو خولەک وە یەک خولەکی و گوێ ورتۆ وڵام و داسۆ بۆیە خەتا هەس ئامە دوو خەتا بەخۆ کرد بەرانبەر چاوەڕێز تۆ ئاکادمیکی خوێنکاری بێسی قسەکە حاڵی بووی جا وڵام دەیتۆ نەوێسیە یەژێ بێ ڕێزیم پێکە. کە بێ ڕێزی پێ کردی گەرەکی حاڵی خۆی خاس کا ێژێ ئەتۆ گوێ بورە تۆیش ێژی گوێ نارم هەڵەسن دەکەن لە یەکتری گەرەکتانە حاڵی خۆتان خاس کەن حاڵی هەرکتان خراو کەن. کەسی خوێنکار دوای زانکۆ بێ داهێنەر وێت هەمووی شوغڵەکان پێشتر دروست کریاون کەسی خوێنکار ێژێ من شتی تازە دروستەکەم creativity ەکا داهێنانەکات شوغڵی تازە دروست ئەکات. ئێوە تماشای مۆبایلەکانتان بکەن 10 ساڵ لەمەوبەر نەون 12 ساڵ لەمەوبەر لە سلێمانیا مۆبایلێک دەست نەکەوت. ئیساتە چەند دوکان مۆبایل ئەکات، چەند کەس نانی دەسی مۆبایل ئەخوات، چەند کەسیش مۆبایل قوڕەکا بەسەریا. شتێکی تازە زاتێ کولتوری خۆی ئەخولقێنێ. ئەوە کە داهێنانی کرد مۆبایلی دروست کرد بڕوانە هەر هەموومان ئیستا یەکێ مۆبایلێکمان واتێ بازێکیشمان دوانمان واتێ بازێکیشمان دوانەکە چوار سیم کارتی واتە هەر تەواو بووینە سەهینی ئەو بێوە بزانین ئێمەی کردە کوڕی خۆی ئێمە پارە کۆکەین و ئەیدەین بە ئەو ئەمە داهێنانە تۆ داهێنان و چییە بۆ وڵات و بۆ داهاتوو بە داهێنان کولتوور ئەگۆڕێت، کولتوور ئەبێ ئینسانی لێهاتوو بیگۆڕێت، ئێمە ئەونە گوێرین لە خوێندکارەکان، ئەونە گوێرین لە گۆرانیوێژەکان، ئەونە گوێرین لە مامۆستاکان. گۆرانی پێویستە بۆ دڵمان، وەکو ڕۆن پێویستە بۆ سەیارە، سەیارە ئیمڕۆ ڕۆنەکەی نەگۆڕی هەر ئەڕوا، مانگێ تریش نەیگۆڕی هەر ئەڕوا، کورە تا ئەو ڕۆژە هەست و ڕۆنەکەی مەگۆڕە هەر ئەڕوا، بنزینی تێنەکەی ناڕوا. بەڵام ئێمە نایەژین ڕۆن پێویست نییە، ئەگەر ڕۆنی نەوێت هەر ناچێت. نایەژین هونەر پێویست نییە بۆ وڵات، هونەر نەوێت ئەمرین. بەڵام زانین پێش لە هونەرە، هونەر زەنگی تەفریحی زانکۆس. ئەبێ تۆ خوێندن بکەیت و بچی لەو دەریچە بکەنی و چاییش بخۆیت و تەکی ڕەفیقەکانتا. ئەبێ ژیان بکەیت و هەڵپەڕکێیش بۆ زەماوەند بگری. ناوێ هەموو ڕۆژێک هەڵپەڕکێ و زەماوەند بی. زەماوەند یەک جارە لە عومرتا. ئیش و خوێندن و کردن هەموو ڕۆژێکە. ئێمە ئەونە کات دائەنێین بۆ هونەر، نە وەکو هونەرمەند، وەکو گوێگری هونەر، وەکی مۆسیقاکان، ئەونە کات دانەنێین بۆ ژیانمان تا داهێنەر بین. بە پرسیارێک داهێنان ئەوەمە قۆناخی ئاخری و قسەکە دواتێرم. ئێوە ئەبێ داهێنەر ون بۆ ژیانی خۆتان. شەڕەکانتان چی کردیەسی؟ ڕێگەی تازە چون ڕێگەکانی دوێکە ئەمانواتۆ جێگەکانی دوێکە. ئەگەر ئەو جێگەوێلی دوێکە لێیان ناڕازین ئەژێ ئەبێ ڕێگەی تازە دابنێین. جادەی شەسیمان دروست کرد، جادەی سەدیش دروستەکەین. چون جادەی شەسی وڵامی بازێ لە شتەکان ناداتەوە، ئەبێ بە جادەی سەدی جوایی بدەین. ڕێگەکانی قەدیم، جێگەکانی قەدیم. پرسیارێک، 20 دانە زەردی گردی ترشم گەرەک. 20 دانە زەردی گردی ترش. یارمەتی بکەن بزانین بیسەکەی ئەژین. یەک گویژ. دوو 20 گویژ. تەواو. نا ئەمە داهێنان نییە، ئەمە فێڵە. داهێنان فێڵ نییە خەڵک گۆڵدان. ئێژێ وتیانە کاورا پەنج حەیوانی دڕەندە ناو بووە، وتی دوو گورگ و سێ شێر. نا ئەمە فێڵە، ئەمە هەر دوانە، گورگ و شێرە. پەنج برا 20 زۆرە، دە دانە گردی ترشم بۆ بێژن. گردی زەردی ترش. کاک دکتۆر ئێژێ لیمۆ شیرین، نا لیمۆ ترش. لیمۆ ترش. گردی زەردی ترش گویژ لیمۆ ترش. ئیتر. نییە؟ بێژە. قەیسی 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 زەردی گردی ترش. منیش بینیومە. ئیتر. پرتەقاڵ هەڵوژە بووە پێنج. پەنجی تر بێژ. با قەڵەمەکەم لاوە. ئەم هەموو ئامە پەنج دانە ئەزانن. سێو سێوی زەردی گردی ترش قەبوڵە. ئیتر. چی؟ نا با بێژێتی یەکجار و خاست. ئارد و خوێ و زەردەچۆ چۆنی پێکەی زەردی گردی ترشوێ؟ هەر هەمووی تێکەڵ کەم و ئاوی تێکەم و ئەوێتە زەردی گردی سۆڵ نەوە ترش خوێی تیا بێ زەحمەت چەپڵەیە بۆ بەڕێزە لێدە. تەنیا وڵامی دەرد خواردێ وڵامەسە. ئێژێ خۆم دروستیەکەم با خوا دروستی نەکردێ مەگەر مۆبایل خوا دروستی کردێ سەیارە خوا دروستی کردە خوا کەری دروست کرد و کردمانە سەیار ئیسا ئیتر خۆمان سەیارە خاسەکەین ئەو دوربینە خۆوە هیچ درەختێ نایگرێ وە گەرەکتانە خوا دروستی کردێ و ناوی بوەن خوا دروستی کردێ سێو و پرتەقاڵ و گویژ و ئێمە دڵمان ئاوە دەوە خوا پێنجیانی پێنجیانە ناسین ئەوە داهێنان نییە ئەوە ناوبردنە ئەوە ئەگەر بێشتر بدیا وڵاتی تریشی بووە ڕێیە دەکەو ناوەورد داهێنان ێژێ ناوێسم خۆم دروستیەکەم حەزەکەن سەد ملیۆنتان ئیستا بۆ دروست کەم بە یەک دەقە؟ داهێنان ئاواسە هەموو زەردەکان ئەگرین گردێکەین و ترشێکەین زەرد چەند دانەس؟ زۆر ئەسا هەموو ترشەکان زەردەکەین و گردیەکەین و نابێ ئەسڵەن شتێکە نە زەردە نە گردە نە ترشە ئامە ئەیگرم گردێکەم و زەردێکەم و ترشێکەم ناوێ داهێنان یانی ئەمە ناوێسی دروست کریاوێ دروست یەکەی ئەی ئەم هەمکە خوێندنتە بۆ کەیوە ناوێسی خێزانە بێ ئاشتی بکا ئاشتی دروستەکەی ناوێسی دەراوسێکەی لێو بدات نایەڵی لێو بدا و براییتەکا دەست پێکەی کۆمەڵگا دروستەکەی کولتور دروستەکەی زێد دروستەکەی شوغڵ دروستەکەی کار دروستەکەی خواردن دروستەکەی ئەم هەموو خواردنی تازە نەوە خواردنی مەڕ هەر ئاڵفە ئێمە هەزار خواردنمان دروست کرد کە نییە بە تێکەڵاوکردنی ئەوەکان دروستیەکەین. هەزار جل و بەرگمان دروست کرد کە نەبوو بە دوورینیان بە یەکا دروستمان کرد. ئەبێ تۆ وەکوو زانکۆییەک لێرە ئەچیتە دەر ئەگەر من توانیومێ ئا ئەم کارانە بکەیت و وتارەکەمی پێ تەواو کەم. یەک، حاڵمان خراوە گەرەکمانە خاسی کەین. بەعزێکمان ئەزانین خاسی کەین، بەعزێکمان زیاتریش هەوڵەدەین خراوتری ئەکەین، چون زانینەکەمان نەکردیەسە زانینی ڕاسەقینە. لەمەودوا ئێمە مناڵ نین، باڵغ بووین، گەورەین، دوای زانکۆمان لێ داوا ئەکەن، ئەبێ تەسمیم بگرین بۆ حەلکردنی کێشەکانی کۆمەڵگا. کێشە ئاساییەکان هەمووی خەڵکەزانن بڕیاریان بۆ بدەن. کێشە سەختەکان کە سێ جۆر ون، دوو شیرین پێکەوە، دوو تاڵ پێکەوە، شیرین و تاڵێ پێکەوە، ئەبێ ئێمە بڕیاریان بۆ بدەین. زۆر قورسن، ئێمە نەیکەین ناکرێت. نابێ خۆمان بخەڵافێنین بێژین خوا گەورەس. مەگەر ئەوانە سەرکەوتن وتیان خوا گەورە نییە، ئەوانیش هەر وتیان خوا گەورەس و سەریش کەوتن. بە حەرەکەت و بەرەکەت باوەڕیان بوو، نە فەقەت بە بەرەکەتی خاڵی. هوشتریان ئەوەستە و جا تەوەکولیان ئەکرد نەک هوشترەکە بەردەن و تەوەکول بکەن. و ئەبێت ئێمە بۆ ڕووبەڕووبوونەوەتەکی گرفتەکانی ئەمەو دواوە هەم گوێگرێکی باشوین هەم داهێنەرێکی باشوین. داهێنان یانی تۆ نابێ بێسی، ئەبێ بۆ گرفتانی تازە ڕێگەی تازە بدۆزیتەوە چون حاڵی کۆمەڵگا خراوە گەرەکمانە خاسی کەین ڕێگەکەی جاران ئەمانواتۆ جێگەکەی جاران ڕێگەی تازەمان گەرەکە ئیتر هەر خۆشیتە.